کرکوک تەنها لە ڕووی سیاسی و جوگرافیەوە نەبووە قوربانی ململانی نێوان لایەنە سەرسەکان و بەڵکو مێژووی شارەکە و شوێنەوارەکانی ڕووبەڕووی شەوان دەربوونەتەوە. مێژوونووسێکی کەرکووک ئاشکرای کردووە لە بەرژەوەندی نەتەوەی تورکمان گۆڕانکاری بەسەر شوێنەوارە هەسیارەکانی قەڵای کەرکووک کراوە کە دیارترینیان شێواندنی قوبەی گۆڕەکەی بوغداخاتوونە. ئێنارتی لە بەدۆداچوونێکیدا وێنەی پێشووی قوبەی گۆڕەکەی بوغداخاتوونی دەستکەوت کە لەسەر شێوەی هەرەمی هەژلاییە پاش دەستکاریکردنی شێوەی قوبەی سەردەمی عوسمانەکانی وەرگرتووە کە مێژووی دروستکردنەکەی بۆ کۆتایی سەردەمی لیخانەکان و سەرەتای جەلایریەکان دەگەڕێتەوە. تایبەتی بە پلی یەکەم دەسەڵاتی شوێنەوار لە کەرکووکە بەڕێبەراتی شوێنەوار لە کەرکووکە دەستێکی تێکدەرانی گەورەیان هەیە بۆ تێکدانی بەشێکی زۆر لەو شوێنە، تەنانەت هەندێک لە نەخشەکانیان گۆڕیوە، یعنی هەندێک لەو نەخشانیان والێ کردوکە گەڕانێنێتەوە ماوەی دەوڵەتی عوسمانی. ئەمە بۆ تێکدانی شوێنەوار و مێژووە تا بۆ ئەوەی لە دوا ڕۆژدا ئەگەر بێت و لە ڕووە سیاسیەکەەوە کەرکووک یەکلابێتەوە بەلایەکە بچێتە پاڵ کوردستان یا پاڵ ئەوەی کەەوە عێراق بەرە و دابەشبوون بڕایان بەرە و شتێکی تر بڕالەوە لەو چوارچێوێدا بەیانەوەی کە بەپی ئەوەی کەواایانە ئەو بەڵگەنامە شوێنەواریان و بەڵگەنامە وەسایقانە ئەو بەڵگەنامانی کەوا لە شوێنە فەرمانگەکانە وای لێ بکەن بیکەنە بەڵگەکەەوە بیسەن مێنن کەوا کەرکک شاری نییە سەر بە کورسان. دەستگای فەرمانگەی شوێنەوار ئەوانی کەوا بەشێکی زۆریان تورکمانن ئەوانە دەستیان هەیە یان لایەنێکی تر باڵادەس هەیە لە دەرەوە دێ ئەم کارانە کە بۆ تێکدانی ئەم شوێنەوارانەیە لە نێو کەرکووکدا. ئەو مێژوونووسی کەرکووک تورکمانەکانی نێو بەڕێبەراتی شوێنەواری کەرکووک تۆمەت بار دەکات بە شێوادنی شوێنەوارە مێژوویەکانی قەڵای کەرکووک. بەڕێبەری شوێنەواری کەرکووکیش کە کەسێکی بەنەتەوە تورکمانە ئەوە ناشارێتەوە کە دەستکاری قوبەکەی بوغداخاتوونیان کردووە. دەڵێت بۆ گۆڕانکاری لەو قوبەیە پشت بە قوبەیەکی ئازەربایجان بەستراوە. او تعمير يعني كرد او قبه الخضراء ناوي كتكش بغداي خاتونا بغلت كرديان تر مجال بومان دواي 2003 عين وجه او قبه هي لسمرقند لاذربيجان عين وجه او قبه ثمانيه قبه كي او هانيه يعني ك او وجه بابلين تصميمي كنيسه بو جاران ككرديان بس خوي وجهي او قبه بالضبط عين التاريخ هي لسمرقند عين لو تعمير ما كرت رخان مان عين الفتره السلجوقيه قبه كي او هايا غلطه تصميمها كي غلطه بشكل ميجور نسان وشار زاني شونوار كسرداني قلاي كركوك يان كردو دلن بشكي زوري نخشكاني سر قلاي كركوك نخش كارا كردكان او نخشان يان كردو بەڵام دەستکاری ناوی نەخشکارە کوردەکان و شێوازی نەخشەکانیش کراوە کە سەرجەمیان گەڕێنراونەتەوە بۆ سەردەمی عوسمانیەکان. ڕۆکان جافێنارتی، کەرکووک.